ساخنکارانی خۆشەویست لە میدیۆ دەباسی سرایزانەکەین تاقیکردنەوەی نیشتیمانی بەشی دوو لە ڤیدیۆی پێشووە 25 پرسیارمان شیکایەت دێرە لەم ڤیدیۆیە شاوڵێین باخێکی هەمووی وەڵام بینەوە شیکاری بکەین زەین بۆچی و وەڵامانی بووە بێت وەک ڤیدیۆی پێشووتر هەوڵ بە پێشوێ من وەڵامەکە بڵێم خۆت هەوڵ بە بزانە وەڵامەکە زانی یاخود نا بۆی کە بزانیت ئایا لەو بابەتە هێشتا پێویستە بە سایکردنی زیاترە پێویستە بەوەیەکە باشتر بیخوێنیتەوە یان ئەگەر هەندێشتی تیا بوو وەڵبەرکردن بۆی باشتر لەبەری کەیت بۆیە هەوڵ بە پێش ئەوەی من حەلی بکەم خۆت حەلی بکەیت پاشان بزانە غەڵەتەکان لە چیایە تەوان پرسیارەکان ئەوەی ڤیدیۆی پێشوو ئەم ڤیدیۆش هی ساڵی 2021-2022 لەبەرەوە کە بڵێ ئەم پرسیارانە ڕێک بزەڵت ئەمانە بێتەوە تۆزێک ئەگەری کەمە ناڵێن لە سایاسە هیچی نایەتەوە نەکا پرسیاری تیابێتەوە بەڵام ئەگەری کەمە ڕێک بزەڵت ئەمان بێتەوە بەڵام ئەو شتانی کە تیایەتی تر ئەزانیت مەسەلەن لە جاتیوی خاڵی وشەیە کە خاڵی دوو ماتۆ لە چالاکیەکە لەوانەیە خاڵێکی تر بێتەوە یان چالاکیەکی هاوشێوەی پرسیاری تیابێتەوە تۆ ئیسوادی دیەکەی لەو ڕۆ بە چاڕوونی تەبێت بۆ تاقیکردنی نیشتیمانی کە سعی لە چیا بکەیت گرنگی بی بە چ شتێک زیاتر و ئەو خاڵی کە هاتۆتۆ لە چالاکیەکە لەوانە خاڵی هەمان چالاکی خاڵێکی تری بێتەوە لەبەرەوە یان چالاکیەکی هاوشێوەی بێتەوە لەبەرەوە بۆی باشە سعی بکەیت لەو شتانەیە و وەکو تاقیکردنەوەی خۆت ئەگەی بزانی تا چەند تێگەشتووی لە بابەتەکە بە شێوەیەکی گشتی باش ئەگەینە نمبر 26 The plural form of the word tooth is plural. لێرە باسی کۆکەی. Tooth چۆنای کۆکرێتەوە. ئێبە tooths, ئێبە teeth, ئێبە tooths, یان tooth. تەمەن tooth یەکێکە لە وشە شازەکان لە کاتی کۆکردنەوەیە ئەبێ بەچی ئێبە teeth. ئەوانی کە هیچی ڕاست نییە. تەمەن لەبەری کە tooth ئێبە teeth, foot ever feet child ever children man ever men woman ever woman لەگەڵ ئەو وشە شازانی ترا کە خوێندوتە کۆکردنەوەکەی هەوڵ بە بیانزانیت چونکە بۆ منە پار tooth هاتۆتۆ لەوانەیە ئەم ساڵ یەکێکی تر بێتەوە child بێتەوە بێبە ئەو کاتە بێبە childs children یان وشەی غەڵەتی تر بۆنە کۆکردنەوەی غەڵەتی تر لەبەرەوە هەوڵ بە سعی لەوانی تریشا بکەی لە کۆکردنەوە شازەکانە they have just out they have just havemان هەیە لەگەڵ just و کردارێکمان هەیە کردارەکە بە چی بێت کە هاڤە هەبوو جەستیشە نەبێتەنان کردارە لەگەڵا بوو کردارەکە چیەکەوە ئەبێت ئەبێت پی پی بێت پاس پارتسپڵ بێت لێرە کامیان پی پیە gone going to go went went past to go infinitive going continuous gone پی پیە کاتە وەڵام ڕاستەکەیە find the odd word وشە شازەکە دیاریەکەی تەمەن لە کتێبەکە تا دنیایەک لەم بابەتی تیایە وشە شازەکان ئەوێ لەبەریان کەی چار نییە بە مانەوە بیزانیت ئەگەر توێ دەرەجێکی بەرز بێنی وشە شازەکە چیە لەمانەیە beautiful جوان brilliant نایاب یا زیرەک sad خەمبار یا خەمۆک یان ناخۆش تەنانەت بۆ مانایەشی لە هەنشن successful سەرکەوتوو کامیان ئەم سیانە شتێکی وەسفی باشن بەڵام سات وەسفێکی نێگەتیڤە وەسفێکی خراپە باسی هەستێکی ناخۆشەکات ئەو سیانی تر باسی شتی جوان و شتی زیرەک و شتی سەرکەوتووەکات وەسفی ئیجابین ئەمان وەسفێکی نێگەتیڤانەیە وەسفێکی ناخۆشە بۆی ئەمان جیا لەوانی تر نمبر 29 بلانك دۆنت یو ڤیزیت دا سپۆرت سەنتەر نیشانی پرسیدانەوە لە کۆتایەکە کەواتە پێویستمان بە چی پێویستمان بە وشەی پرسە
دوانا من هي why لقال what about أنا شيء why don't you visit the sports center يكسر لك أي داني يكسر يتو خيالة أما بيشنيار كرنا كبو بابتي بيشنيار كرنا كبو ك why بكاره هنين وقصك بنيجاتيفي لين why don't you بوشي تو ناتشيت لرا بوشي تو سداني ناكي سبورت سنتر كا بوشي سداني ناكي لكرديشا بهمان شوية كادي ك بيشنيار يشتيجي كي زور جار ك بيشنيار يشتيجي كي هرب نيجاتيفي بيشنيار كا كي زماني خوش معنا ويا كالي أو بونا نخوين نان نخوين بونا نخوين why why بونا نخوين بو نچی ندارو، بو سیرانک نکین، بو توزیگ استراحت نکین، بو پیاسیگ نکین، هموی به نگتیوی ایلین. حالا هموشی چیه؟ پیش نیاره. حالا چی؟ why. Why don't you بو چی تو نیکیت چشتیگ visit the sports center، سردانی sports center اکا. کسی از این why اکیه بابتی پیش نیار کردنکیه. Number 30. شیلان blank passed the test last week. Pass the test last week. Last week. Pass در شو the test در تاریخ نوکه last week هفته پیش شو. اکی من نگتیف اما اینا کمان باشه که ام بسته اکی من نگتیف بمشتانه بزنی کمی هم راسه. اوکی بالا ما دست بکنی چکا من انجی آوازه. Hasn't. Okay. کسی سیمه. Hasn'tی بوده. تا. باشه. کاتی که hasn't معنه بود. یا کاتی که hasn't بود. که داره که به چی بید؟ پی پی بید. که داره که من چیه؟ پاس. پی پی نیه. کاته ها نیه. و چیش معنی درسته که؟ Last week. هفته پیشو. هفته پیشو ها باشته که. کاته باشته که راب دوه. Don't know in the break system itaka doesn't atwani be kar benin aga present simple bet balam salam halta duan man bu be doesn't lagal didn't bash aga rasta kama present simple be check me negative doesn't zan rasta kama present simple shilan doesn't pass the test last week last week disan hafte pe shu kat present simple ni bas shtega gin rabar dua wo چی مایل؟ didn't خوش یک سری ازانی دده ها یک سری دده که دد با چکاتی بکاره هنه با رابردو بکاره هنه وشی یک شمانه که آماجه با رابردو چیه last week یک سری ازانی didn't ها باشه ای کرداره که من با چی پاسه با چی نه اکین بلین پاست بیکین با رابردو ایدی بازی اکین لبری باسم کدو لکاتی شرح کردنی بابت گرامر یکانه کاتی که دده هی لرستکه یا کردارکه ابی تو با اصلی خوی پیویز ناکه رابر دوبه لبری دده که همو رستکه که با پاست پیویز ناکه کردارکت پاست بید که دده هبو رستکه اوتوماتیکین هموی پاسته کردارکت شو اصلکی خوی ورگرید پیویز ناکه پاست بید کاتالی شیلان didn't pass the test last week همین راسته طبعا بو دزنتی شو که دزنتی شمان هبه کردارکت هر نبید بو امنا کسی سیمی تاگ بید کردارکت ایسی پریزن سمپل ور نگرید کردارکت کادی که چی دبه دزنت هبه بلا مدیریا بکاری نانی بو چی گوری باسی هفته پیشو کاد و شیکی تیایا که ابی یک لعیب کاد و کام یعنی بو گو بید اکی دو اعوه 31 The word first rhymes with وشي first همان دنگی هی لگل چیا first right first fire first wind first worst first worst کهاتا اما ام دنگی تیا همان لروی معنی شوا اگر دیره بود دنگ ایشد به معنی نیا بلام right to complete rust yan math fire agar wind ba worst yani kharab trin number 32 the opposite of the word slow p
بيتشوانا يا أكسي وشي slow خاو تشيا is dry وشك quick خيرا يقول معنى ما after لباش يا دواتر fine دوزينوا يقول معنى slow خاو خيرا number 33 she likes roses أو حزيلا قلباخا smell sweet بوني خوش هزيلو قلوباخانه كبونيان خوشا بسيدوه ك هزيلو قلوباخا ك اوكي باسي چه كين باسي قلوباخا كين الان which ك طبعا همي معنى كيد بلام طبعا بيانه كمان غولين كاتيك بو كاتيك بلام هو الان ك بلام بو كس باسي قلوكين where الان ك مران باسيش بو شوين ايش ما بينيه زوزة تربلة بولا بسيارة ويكيكا اي ذات الناتي لابري ذات بو هميانا قنجي بو which بو شي بكاري بو شد بكاري هيني which كابلي ك بلان بو شد who هرب ماني ك بلان بو مروف where هرب ك بلان بو شوين طبعا امان دا بسيارة كاري بشدري شاتي بولا برو ام سبابته بباشي بزانه which who where لیره باسی گولاکی که تانه که گولشته نمبر 34 تایتانیک شیپ کشتی تایتانیک was sunk by an iceberg این نقومبور بهوی چیکی بستالکه لکه تمنون بابتکان او بابتانی که ناوی تیایا خوان نوی ریدینگ ناوی تیایا سالی تیایا احداثی تیایا روداوی گرنگی تیایا پیوستکات بیزانید و بگوتم در ویدیوی پیشوتی شعبی و بابتی کاملایتی سعی تیایا که براستی هرچنه لانه بلای جاو چی پیوندی به انگلیزی ها ترا دیک شوه راسته که بلان او گرنگ لیلی اوشتانی که خواندو به تو تا چنگ لیتی گشتوید و تا چنگ لیدد ما بوی سالوشتکان لبرکت چهر نیه 1912 بابید 35. When a place is full of people, katek shwenek, when katek, a place, shwenek, is full of people. Prala khalak. It is. Chushek da mana ba mana karabala gu khalki zoriyet. Crowded, beguna. Narrow, yani bartask. Crowded, karabala. Well known, nasrao, close, nizik, yan dakhista. Number 36. Blank is from Kurdistan. خالقی کردستانه. که همه خالقی کردستانه؟ بگم من دانه هره اون ناو کشیه ناوی کردی اکسری زانی. Number 37. دبرو امر بوم لپاره که دانه اتو تو که خالقی کردستانه تو با کارکترکانی کش بزانی که خالقی کوین. که در تاکنو نکش دانه که کم بیتو. شونه که بله؟ بله آیرلند یا بله نیوزیلند شتیکی لابده نمبر 37 Edinburgh's population is about و گوتم او که بابتی کاملاتی سعی تیگه اوشتانه او بیزنید دانشتوانی Edinburgh چنه که 420 زر کسه نمبر 38 You use low energy تو تمان ما خوی لگل گلو پیشه بس کشن اگر شانه بید حالا تو بکاره هنی گلوپی وزی کم با چی که لو انرژی که بینی اکسی زنیم با چی با بایی که کاربا کم تصرف کهی سیف الکتریسیتی یعنی کاربا کم تصرف کهی کت پیپر ورقه ببری گت فید یعنی لشولاری که رکه هبید تیک فوتوز وینه بگرید اما انرژی اکسی زنی وزه کاربا اما پیوندی دارن به یک او گتنان معنی کنشی با تاوتی نزانی نمبر 39 اسما البکری was فیلم میکر امش لبابتی لایت هاوس اکه بو که ده که اچه دشر او که بشکانی دوزیتو هندگ ده بردکانی دوزیتو که بو
كتشيكي خالكي كيو بو كتا خالكي خالكي كيو بو خالكي مصر بو Egyptian Egyptian خالكي مصر بو أما Syrian خالكي سوريا إنجليز ياخد إيطالي نخير مصري بو Egyptian Number 40 The sound sh The sound sh isn't found isn't found يعني نادو زيتو يعتيه نيا لا كامي عتيه نيا شو أظن يا يو شو precious يعني شتيكي جرين شتيكي بنرخ شتيكي ببها precious أو شيتيا شو أمش شيتيا sugar شكر أمش شيتيا simple أمان سير شنية كاتا simple 41. Blank had another secret job at night. He was a burglar. Had another secret job. إشي كتري نهياني هبو. At night. لشوا. He was a burglar. دزبو. مالي خلق يبري. كي دانا. ديف لويس. ديكن برودي. ليوناردو. يقول من ديكن برودي بو. And number 42. Cakes. طبعا اوش بابتي خوانا وكانا اغا داروا جنجي بيبا 42 cakes every day cakes يبيني اسي بيوه كوية كواتا وصنية ار بو ابت وريشي بو ابت ازيشني استاكا وصيش تاكا كواتا مدواني بو ابت جاوزين كاميان راستا قالت every day همو روجه كواتا راستا كمان چيه present simple Present simply passive. Nek past simply passive. Present simply passive. Ale every day. Hamu roje. Kvatalin. Are made. Cakes are made. Number 43. We need blank right. We need. Yani pivista. Bada sirasa ba brain balin. We need. We need. Bada sirasa balin. We need going. Zwa marakat kwa. Go كدالك در خود هذا went كدالك در هي بلان چي معنى هي نفنتو يك معنى توانين بكاري بينين we need to go right number 44 the sound s is found in dengi s هلا eyes house ones the price price اگر در ولی که تغییر نه لیت تکل نبود لحنی کناله is found لحنی کناله تیاتی لحنی کناله تیاینیه یعنی کل تیاینی یعنی ل تنها دانی کناله تیاینی کل تیاتی ل دانی کناله بس تیاتی اگر داری او با که با نегاتیو داده یا با پوزیتیو ام مشه او دنگا ل کمی آنها هی یا ل کمی آنها نیه اگر داری او با number 45 calm دايبانا چي يو هي قجت دايبانا تاقي كرنوا دريست خوالا بركردن جلا بركردن اواتش ساعت بيقوان كماناكي بزاني ازاني يكسر دايبانا چي قجت نمبر 46 they are football now they are چي مان هيا بكاركا مان هيا پاشان نبري كويا ار بكارهن را جا كردارك مانه كردارك مانه كردار مانه بدو ازوه مؤاره عبد چي بيت عبد continuous بيت دبا اي ان جي بيت بويا واني بوري لحالتك بدو ازوه مؤاره بي بي مانه اش كا اغا passive بيت اما ديريا passive نيا اوان ياري تو بي بي اكا نيستا بس تاكمان passive نيا وكو من نيا لبلي امان are made بوچی داره نالی are watched راسته که امان چیه امان present simple بلان passive بکرنه دیاره علی کیک درست اکرد همو روشک کیک درست اکرد که درست اکرد نیو تو اما passive present simple passive بکره که دیار نیه object که چوتا شونی بکره که دان راو بکرنه دیاره بوی بدوه ازو امو آره چیت پی پیت هی بلام ليريا كاركات هي they are watching football now اوان سيري
یاری تۆپیەکەن ئێستا کێ سێریەکات؟ ئەوان کەرەکەمان هەیە بۆیە بکەرنادیار نیە ئاگادار بە ئەمان چییە؟ ڕستێکی ئاسایی پرزنت کنتینیوەسە کە بە دوای ئێزو ئەمارا چیەت ڤێرەبای ئێنجیەت. نمبر 47 The word security can be matched with وشەی security بابی ئاساییش یان ئەمن یان پاراستن ئەتوانێت بیگونجێن لەگەڵ کامیانە frame security frame security berg security case security guard پاسەوان ئەمەیانە بێگومان security guard یعنی پاسەوانی سەلامەتی یا پاسەوانی ئەمنی شوێنێک کارمەندی باڵین پۆلیسی شوێنێک یان حەرەسی شوێنێک یان کارمەندی پاراستنی شوێنێک بۆ مانایە کاتە گارد پاسەوان لەگەڵ سکیوریتیە ئەگونجێت سکیوریتی گارد وای لێت کە یەکێتە بۆ شێوە سکیوریتی گارد بۆ شێوازە نمبر 48 ئەلێکزاندەر گرام بێل ئینڤێنتێد ئەلێکزاندەر گرام بێل داهێنە چ شتێک پلەین کۆمپیوتەر تەلەفۆن کار بێگومان تەلەفۆن ئەمە بە هەمان شێوە بابەتی ڕیدینگەکانێت تکایە دیقەت بە لە پەنجا پرسیارەکە نزیکەی دەدانی هەوە شتێکی بەلانی کام نزیکەی دەدانی پەیدیدار بۆ شتانی کە ئەیخوێنیتەوە ڕیدینگەکانن زانیاری ناو ڕیدینگەکانن لەبەرۆ گرنگیەکی باشی پێبە بۆ من لەوەی 2021-2022 باسی گرام بێڵ ئەکات کە تەلەفۆنی داهێنەوە لەوانەیە لە ئەمساڵە یاساڵانی داهاتووە باسی بۆنە دە رایت برۆذەر بکات کە پلینیان دروست کردووە ئینڤێنتێد پلین یان باسی دە چاینیز بکات کە بڵێ ئینڤێنتێد چ شتێک بۆمنە کایت یان باسی ئەوە بکات کە لێناردۆ داڤنشی چی دروست کردووە ئۆرنیتۆپتەر یان دوبرا فەڕەنسیەکە چیان داهێنا دە بەلوون ناوکیان ئەم دەقێنات و خیاڵم یان ئەو دوانەی کە داهێنەری با بڵێن جاف ئەو زانیارانی تر کە لە ڕیدینگەکانە هەیە تکایە ئاگادار بە یان دۆزەرەوەی پێنسلین دەرمانی پێنسلین یان هەرم یعنی ئێستا ناکرێت هەموو یەک بە یەک بڵێم بەڵام هەموو ڕیدینگەکان ئەو مەعلوماتانی کە تیاتی ئەو زانیارانی کە تیاتی بە باشی بیزانن ناوی کەسەکان داهێنانەکانیان یا چی ڕووی یاوە ساڵەکان بۆ منە کاغەز یەکەم جار لە کوێ دروست کرا بۆ منە ئەڵە ئینشن ئیجیپشن کاغەزیان سەرەتا کاغەزیان داهێناوە کاغەزیان دروست کردووە لەبەرەوە ئەو زانیارانە تکایە وەکو بابەتی کۆمەڵەتی سایتیا بکەن شتەکان بە باشی بزانن لە تاقیکردنەوە دایمە پرسیاریان تایەتەوە نمبر 49 ئیبن ئەلهەیثەم ئەمەش یەکێکە دیسان لە بابەتی ڕیدینگەکان ئیبن ئەلهەیثەم ڕۆت مانی بوکس چەندین کتێبی نووسی و سەبارەت بە چی optics سەبارەت بە عەدەسەکان یەکسەر زانی ئیبن ئەلهەیثەم optics stories چیرۆک phones تەلەفۆن cars سەیارە یەکسەر زانی optics نمبر 50 if he blank hard he gets high marks دوو بەشمانە ڕستەی مەرجیە بەشی ئیفەکەمان هەیە لەگەڵ کۆمارکە بینی لەگەڵ بەشی دووەمی بەشی دووەمەکەی چییە he gets present simple بەشی یەکەمەکەشی چییە دوو ڕستەی مەرجیت خوێندووە open conditional لەگەڵ first conditional first conditional ئەوە بووکە بەشی ئیفەکە present simple بەشی دووەمەکەی future simple لەگەڵ open conditional دەت خوێندووە کە بەشی یەکەمی present simple بەشی ئیفەکە present simple بەشی دووەمی ڕستەکەش چییە هەر present simple لێرەیە چیمان هەیە present simple مان هەیە بەشی ئیفەکەش چیمان هەیە هەر present simple مان هەیە اوکی یەکسەر زانی studied نابێ studies ئەبێت studying نابێ study ئەبێت اوکی بزانین کارەکەمان چییە he لەگەڵ هیە present simple چی وەرەگرێت is he present simple وەرەگرێت کردارەکە بۆیە ئەمەیان بەکارهێنی نەک study ئەگەر they بوایە amount study ئەگەر I بوایە amount study تەوان I, you, we, they بوایە study مانەوەت he و she و it ئەڵەین studies
اوكي هولي خودتان من متعلق کنه اجتماعی یو دارم سرگوتوبن خودتان سترس مکن لکه ای تعلق کنه زور جار فرتوفیل و لیزانینی جوابانه زور زور دوره بینید کرده کشتک نزانی اماجی پیپ که بامنه با خطک اماجی پیپ که لیه خودتا دانه کل بجاره بلام با خطک اماجی پیپ که بوی دوائی که کت مایو بگره تو سر و خالا زور موسر لسر خالک چکه اگه زور وستاید هر شتک نه تو خیال زیادتر استرس بی زیادتر بی طاقت بی بویا حال با جی بیالا اما جی پیپ که لای خود او با خطه وشتگ اما جی پیپ که او خاله که والا مکه یلی دل نیانید بانمونه باشن تیا پرا بسریم چوانی که حل که درشونی که که ادیسان والا مکه نزانی اما جی پیپ که جی بیالا یعنی بل یک کم جار که جوابی تو همو وانی که ایزانید جوابی برون یعنی یک جواب سر همی ابرار 50 پرسیار که بابلین لو 50 پرسیار دی نه زانید ده دانو امر شپ یک دو دو اپ چورو سر پرسیار که دا دو که هر 50 جواب او تو چورو سر یکم دانه که امر شپ یک دو بزنه تو زی بری لب کرا تو زی بری لب کرا نه تو خیال چورو سر دانه کی کیم بری لب کرا نه تو خیال چورو سر دانه کی کیم بری کی ای زانید اوکی او ان والله مراسه قبل جره امر شپ یک نه که کوژن رو چوس خاله کی تر بو شوازه بو یکا کاتکا که امانته و بسترس و چاروانی نکی بسترس و بیر نکی تو با کو بزانی که تو زور بی زور جا باوتو لحاته که کاتیش نما تو بیا خمیل و یکا زور بی زوری پسیار کنه جا باوتو زور بی زوری ولا مکان راسته دنیای لوی که درجه کی زور باشینی بلام لاچت هشتا بدل نبد بو خود بدل نبد هر باشتری که باشه از زبید باید تکنیکی جوابانور زور زور گرنگه هول با دوال ماوستا کن تن بکن لقطاب خانه که تقیق نوی که اگر پنجا پرسیاریش نبید هیچ نبید سی پرسیار چل پرسیار تن با بینه تو میخوام همون سال لقطاب کن یکم همی ها بجاردن بوی هم فری جوابانه بید هم را به لگل او شوازی پرسیاره او کبتوانه سی پرسیار جواباتو لد یک درسه لد چل دقیقه لد چل دقیقه لد چل پینج دقیقه او که اتا لروی توانین و لروی مشک و لروی استرس و باشتره به با تقیق کرنوی نشتیمانی که کاتی که زور زیادری هی و پنجا پرسیاره بویا هولی خودم بن و برزن چون جوابه ایتا هیوه درم سرکو تو بن اما پیام ها به دیتر اخیر ویدیوی که پیام دیدر به سنرایزی ناین پیام دیدر به سنرایزی پولینو پیام دیدر به انگلیزی پولینو اما اخیر ویدیوی هولی هم لحیوی نبید یعنی لپش اوی دام تا بید لیست حال مشتی بو آماده بکنم اگر توانی مگر کات رگیه اگر مجالم هبو خوام حزه کم که انگلیزی پولی دش ده بنیم لبرو بیگمان اگر توانم خریفی اوش ربم بلام اما اخیر ویدیوی پولی نویا انگلیزی پولی نویا یوا دارم سرگوتو بن یوا دارم بتوانم ویدیوی تریشتن بو ده بنیم بو پولکنی تریشالله و گوریا سرکوتو بن دوباره کاری که خوش خواهتم لگم.